جەهانگیر دانیشتووی باتاسی سەر بە ناحیەی هەریرە، خاوەنی پشیلەیەکە جوجەڵە بەخێو دەکات و ڕۆڵی دایکایەتیان بۆ دەگێڕێت. پشیلە بەوە ناسراوە کەوا هەم جوجەڵە و هەم فەرخە کەروێشک دەخواست، بەڵام ئەم پشیلەیە لە باتاسی سەر بە ناحیەی هەریر هاوکێشەکەی پێچەوانە کردۆتەوە، وەک دەیبینن هەم جوجەڵە بەخێو دەکات و هەم فەرخە کەروێشکیش بەخێو دەکات. ئەو پشیلەیە دوو سارە هەمە یەکەم جار بە کسکەیم بەخێو کردی ئەو پشیلە داکی نەمابوو منیش بەخێوم کرد تا گەورە بوو دوو سارەش جسکان بەخێو دەکە پاری بەخێو کرا و سارەش بە هەمان شێوە بەخێو دەکەتن. زۆر حەزی لە ئەوەیە جوسکە بەخێو کردنەیە بە هیچ شێوەیەکیش ئەزیەتیان نادا نان خۆتن ئەزیەتیان نادەتن و پشیلەشی زۆر بەڕەحمە. پشیلەکەی جەهانگیر جیاواز لە پشیلەکانی تر بێ ئەوەی پێشتر ڕاهێنرابێت، خۆی ماوەی دوو ساڵە جوجەڵە بەخێو دەکات، ئەمساڵ وەجبەیەکی جوجەڵەی گەورە کردوون، لە ئێستاش وەجبەیەکی تری بۆ هێناوە بۆ ئەوەی بەخێویان بکات. پار یەک یەک وەجبەی بەخێو کرد دوای ئێستان یەک وەجبەی بەخێو کرد ئەو سارەش تەقریبە وەجبەشی بەڕێ کردیە ئێستا لە خۆی دابڕاندینیش کوردەواری خۆمان پێ ئێرێن ئێستا ئەوانە ماینە بەس کە جوسکەی خلاص دەبن زۆر تەنگاو دەبیتن یعنی کە جوسکەکان گەورە دەبن ئەسنە دەری جوسکەکان ئەوە زۆر تەنگاو دەبی یەعنی مەعەدەل دێ و دەسی مشاوش کو برێ کەسەک شتەکی بزر کردبی هەستەکەم کە حەزی لێیە جوزکان لەو بینم دەچم ئێستا دەواجینەکە زۆر سپاسێکەم کاک فایەق بێ بەرامبەر جوزکەمە دەتیاری هەر کاتێکی هاتی بێ بەرامبەر وەرە جوزکان لە بخۆ ببا لۆ پشیلەی بێ بەرامبەریش زۆر سپاسێکەم لێرەوە. ئەو ئەوانە دەبینەوەی وەزبە یەکەمن گەورەی کردینە لە خۆی دابڕاندینە لە خۆی دابڕانی ساها تەواش کە هەموویان گەورە بووینە نزیکەی سو جوسکە بوو لەوانەیە دوو جوسکە مردبن زۆر بە ڕێکوپێکی گەورەی کردن ئێستا سۆزی هەر هەیە لە بووان ئێستا بەڕێز تەماشەکەی ئەمن ئەو جوسکەی لەسەر ئێرە دادەنیم تەماشکە سەرسی دەی هینتە خوارێ نەوەکو خۆت تێ باوێ ئەزیەتی پێ بگا بەدەو دەینتە خوارێ بەوێ ئەزیەتیشی بدا. یانی تماشکە چەند بەوەفا بەرامبەری ئەو جوسکەی کە ئی خۆشی نیە هە. ئەم پشیلەیە جگە لە جوزەڵە کەروێشتیش بەخێو دەکات و خاوەنەکەی ژمارەیەک کەروێشتی بۆ هێناون، ڕۆڵی دایکایەتی بۆ ئەوانیش دەگێڕێت. برادەرەک پێی گوتم گوتی چێرشکەمانە پشیلە خەلاسی کردن فەرخە ئەمنیش گوتم کاکە دەبینە دە تاقی کەین داخە بزانین ڕاستە یان نا ئێستا بخۆ دەبین ها ئەوە لە تەماشکەی ها ها تەماشکەی گەمەی لەگەرەکە ها ها ئەبینە زبانی لێ لە فەرخە چێروشتێدا. ئازاد عومەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی هەریر.